پروژه یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان کاراکرایەوە. 89 پەرلەمانتار دەنگیان بە یاساکەدا. فراکسیۆنەکانی کۆمەڵ و یەکگرتوو دژی یاساکە دەنگیاندا. بە گوێرەی یاسای دابەشکردنی دەسەڵاتەکانی سەرۆکی هەرێمی کوردستان، سەرۆکی پەرلەمان دەسەڵاتی هەیە ئەم پێشنیازە بکاتە یاسا. هەنگاوی دوای پەسەندکردنی پرۆژە یاساکە، پەرلەمان دەرگای خۆکاندیدکردن دەکاتەوە بۆ سەرۆکی هەرێمی کوردستان. هەفتەی داهاتوو ئەم پرۆسێش دەست پێدەکات. سەرۆکی فراکسیۆنی پارتی ئاشکای دەکات سەرەتای هەفتەی داهاتوو ناوی کاندیدیان ڕادەستی پەرلەمان دەکەن. هەموو پرۆسەکە لە ئەمڕۆ تا دوو هەفتەی دیکە، کەمتر لەوەش بە چەند ڕۆژێک پرۆسەکە کۆتایی پێدێتن و سەرۆکی هەرێمی کوردستان هەڵدەبژێردرێ لە پەرلەمانەوە متمانەی پێدەدرێتن. هەموو چاوەڕوانیەکان ئەوەیە لە ڕۆژی یەکشەمە دەرگای کردنەوەی ئەوانەی کە دەیانێ خۆیان بەربژێر بکەن و سیڤی پێشکەشکەن لە ڕۆژی یەکشەمە دەست پێ بکە. بۆ هەڵبژاردنی سەرۆکی هەرێمی کوردستان چەند هەنگاوێکی یاسایی پێویستە. ماوەی سێ ڕۆژ دەرگای خۆکاندیدکردن دەکرێتەوە. دواتر ناوی کاندیدە پەسەندەکان ئاشکرا دەکرێت و دوو ڕۆژ ماوەی تانە لێدان دیاری دەکرێت و قۆناغی دوای ئەمە دیاریکردنی وادەی هەڵبژاردنە بۆ سەرۆکی هەرێمی کوردستان. دوای ئەم سێ ڕۆژ دوو ڕۆژە یعنی کە خیلالی حەوت ڕۆژەکات دەستی سەرۆکایەتی دەتوانێت ڕۆژێک دیاری بکات بۆ ئەوەی پەرلەمانی کوردستان کۆبێتەوە و ئەو کاندیدانە ئەگەر یەک کاندید بێ یا زیاتر بێنە نێو پەرلەمانی کوردستان و بە دەنگدانێکی ئاشکرا و بە زۆرینەی ڕەها دەبێتە سەرۆکی هەرێمی کوردستان. کاراکردنەوەی دامەزراوەی سەرۆکایەتی هەرێمی کوردستان قۆناغێکی گرنگ و سەختی پێکهێنانی حکومەت بوو. کۆتایی هات. تێپەڕاندنی ئەم یاسایە وا دەکات لە ماوەی کەمتر لە مانگێکدا کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان پێک بێنرێت. وەشمەن ساڵق، کوردستان 24، هەولێر.